خوشبختانه ام روشتوانی من هاو شوی سالانی رابردو شان بشانی تواوی ولاتانی اوروپا و امریکا لهمان روشی خسنرو بو فروشتن امج اميري ايفون 8 لهرمی کردستان بفروشین. اما بدسکوتی که مزن ازانین بو هوادارانی تکنولوژیا که دتوانین هاوشێوەی هەوادارانی وڵاتانی ئەوروپا و ئەمریکا ئامێرەکان بخێنە بەردەست بۆ فرۆشتن و خواستی کرارەکان بەدی بێنین. نرخەکانی طبعاً لە سەرەتاوەکەوەی بەڕێزتان ئەزانن بۆی کۆسی گواستنەوەی ڕۆژەکانی یەکەم و دووەمی خستنەڕووی بۆ فرۆشتن کەمێک بەرزترن، بەڵام خۆشبەختانە ئەتوانم بڵێم بە چاو ساڵانی ڕابردوو نرخەکەی زۆر گونجاوە کە بە 895 دۆلار ئامێرەکانی ئایفۆن 8 دەفرۆشرێت. هەروەها ئەوەی جیایە کاتەوە وایرلس چارجینگە و دژا ئاو بێگومان و هەروەها دژی تەپوتۆز و خۆڵە. ئەو گۆڕانکاریە زۆر گەورەی لە نێوان ئایفۆن 8 و ئایفۆن 7 هەیە، ئەویش مەسەلەی وایرلس چارجینگە، ئەوە گۆڕانکاریە گەورەکەی هەیە. و هەروەها خێراییەکەی ئەتوانم بڵێم لە 130 خێرایی گرافیکی بەرز کراوەتەوە، کامە گۆڕانکاریەکی زۆر ئیجابییە. و هەروەها ئامێرەکە ڕاستەوخۆ iOS 11 سەپۆرت دەکات.